برزان له هر جگه بینرو بیسری حوالکانی تشکریوین سلاو رزیمتان پیشکش بید. لگل معمل بو حوالکانی امرو سرتاش سرداری چند حوالکی گرینگ. برای وطنی ریو رسمی 26 سالیادی شهیدانی میکنوس لکمپی دیجنیکان. درجه تعلاک تبلیغی کن ببونه 26 خرمانه. سرد همین کنگره UNPO لا فرانسا برای وطنی. هروها لا ولاتی سوئیس لا بردم رکراوی نتوی گرتوکان دجی رژیم ایران خو پیشاندان برای وطنی. درجه حوالکان با بشداری بشک لاندامانی ریبری حزب کادرو پیشمرگو اندامانو دلسوزان حزب دموکرات ریو رسمی برز راگرتنی یادی شهیدانی میکنوس برای وطنی. مالپری کردستان میدیا بلاوی کردوا روژی دوشمه رکوتی 26 خرمانانی 1397 هتاوی لکمپی زیجنکان حزب دموکرات ریو رسمی که تایبت به 26 سالیادی تروری ناجوامیرانی شهیدانی میکنوس برای وچو. ریو رسمی که بخوندنی سرودی نتوایت ایرقی بو را گرتنی چند ساتک بیدنگی بارز گرتن لجیانی پاکی شهیدانی کرد و کردستان دستی پیه کرد. دواتر دکتر میرو علیار اندامی ناوندی سیاسی حزب دموکرات بمبونه و چند نوته یکی پیشکش کرد. ناوبراو لوتکانی دا آماجه با وکر که قصه تیدانیا به تروری دکتر شرف کندی دجمن برینه که بجان و کلینه که قولی خسته زسته حزب دموکرات و زبره که قرسی لجولان و رزگاری خوازانه روشلاتی کردستان وشند. بلام خونکی و دینهاتو به آوات نگیشت. او رو 26 سال دوی تروری برلین آلای خبات رزگاری خوازانه من هر واده شکیت و رولکانی شرف کندی حماسه ده خلقینن. لبشکی دیکی قصکانی دا برز علیار پرژای سر او قیرانانی که امروکا کمار اسلامی لگلی دا برو رو رایگان کمار اسلامی او رو لگل گورترین و پرمترسیترین قیرانی میجوی خوی لجور و درو برو رو بوتوا که بمشیوی پولن بندی کرد بو. یک قیرانی سیاسی و قیرانی حاکمیت، دو قیرانی آبوری و قیرانی کمالاتی و سه هم قیرانی لسیاستی درو دا. سبارت با دو پیشات و رداو کانو او برنامانه که کرده به بگره تبروتی بو اوی بسر آلوگوارکان دا نکوین یان آلوگوارکان بسر من دا نروخین کرده به آماده به خوی رک بخواه که بتوانین خیرو لکاتی خوی دا حلکان بقوازی نوا لدرفتکان بقازان زی ملتکان کلگور گرینو پیلان و هرشکان نیاران پوچل که نوا حزب کردستانکان کوتونه تبر تاقی کرنوه یکی میجویی بوی دبه برپرسیاران و سیاسانا هنگاو هلگرن و تیشی یکیتی و کلویستی حزبکان من نک هر لبران بر کمار اسلامی حیاتیا بلکو موقعیتو پیگی کرد برانبر به اپوزیسیونی ناوندی و لعاستی کمالگای نو دولت جیده بهیز دکات. پاجو تکانی دکتر میرو علیار پخشان شعرک لجرناوی تاران لرزی للان شعری پیشمرگا ما مصابه بش پیشکش با آماده بوان کرو هر وها لنو آخنی رو رسمکش دا دو مقامی شورش جرانه للان هنرمندان غلام فاتحی سریوان احمدیوا خویندره اوا. قهرمانانی دموکرات با مبستی پیمان و کرنوال گر رباز شهیدان لا گوندی نه همیشه دموکرات چالاکی تبلیغیان برای اوبر. مالپری کردستان میدیا بلاوی کرده و اندامانو لانگرانی حزب دموکراتی کردستانی ایران لا گوندی نه همیشه دموکرات ببانه 26 خرمانان وینه که گوری دکتوری همیشه زیندو دکتر صادق شرف کندیان لتابلوی اصلی گوندی نه برز کرده توا. او تابلوی ببا به جگه خوشحالی خلکی او گوندو هاوکات لاوانی نه با چندمین زار پیمان لگر رباز شهین دادان نوی کردو تو و تو یانا حتا گیشتن به آمانزکان ریبرانی گورمان دست لخباتو تکوشان حال ناگرین. رکراوی UNPO لولاتی فرانسا با بشداری هیئت حزب دموکرات چهاردهمین این کنگره خوی بره برد. سرلبانی روژی هینی رکوتی 23 خرمانانی 1399 هتاوی لناوسی صفو لاولاتی فرانسا چارده همین کنگره رکراوی گلانی بیانونر UNPO ببشتاری هیئت که حزب دموکراتی کردستانی ایران به سرپرستی دکتر علی عبدالزاده دستی به کارخانی خوی کرد. کنگره که بخولک یک بیدنگی با یادی شهیدانی 17 خرمانان شهیدانی موشکبارانی بنککان حزب دموکرات دستی به یکمین روژی کاری خوی کرد.
دوای بدوای کردنەوەی کۆنگرەکەدا یەکەم ڕۆژی کۆنگرە بە وتەکانی سەرۆکی UNPO بەردەوام بوو. لە بەشێک لە باسەکەیدا سەرۆکی UNPO چیشکی خستە سەر ئەو ئاڵوگۆڕانەی کە لە ڕێکخراوی گەلانی بوێنۆنەر لە بینی دوو کۆنگرەدا ڕوویاندا. لە بەشێکی تری کاری کۆنگرەدا راپۆرتی کار و چالاکیەکان و راپۆرتی ماڵی خوێندرایەوە. دوای باس و هەڵسەنگاندن هەردووک راپۆرت لەلایەن ئەندامانی کۆنگرا پەسەند کران. لە بەشێکی تری یەکەمین ڕۆژی کۆنگرەدا مەراسمێکی تایبەت بەڕێوە چوو بۆ بەخێرهێنانی ئەندامانی نوێ ڕێکخراوی UNPO کە لەم بەشەشدا ئەندامانی نوێ ڕێککەوتنامەی بە ئەندامبوونیان واژۆ کرد. ڕۆژی دووهەمی کۆبوونەوەکە تەرخان کرا بوو بۆ باس و لێدوان لەسەر بەرنامە و پێڕەوی نێوخۆیی کە لەلایەن سەرۆکایەتی UNPO ئامادە کرا بوو. دوای تاوتوێکردن چەند ئاڵوگۆڕی بەرچاو لە بەرنامە و پێڕەوی نێوخۆ بە تێگرای دەنگ پەسەند کرا. بەشی دووهەمی کۆبوونەوەکە تەرخان کرا بوو بۆ هەڵبژاردنی سکرتێری نوێ بۆ ڕێکخراوی UNPO لەسەر پێشنیاری دەستەی سەرۆکایەتی رالف جێی باند بە تێگرای دەنگی ئەندامانی بەشدار لە کۆنگرا وەک سکرتێری نوێ ڕێکخراوی UNPO هەڵبژێردرا. کۆنگرەی ڕێکخراوی UNPO دوای دوو ڕۆژ کاری بەردەوام دوانیوەڕۆی ڕۆژی شەمە بە وتەکانی سکرتێری نوێ بۆ ڕێکخراوی UNPO بە سەرکەوتووی کۆتایی با کارەکانی خۆی هێنا. چەند چالاکیەک لە وڵاتی سوئیس بە دژی ڕژیمی ئێران بۆ مەحکومکردنی هێرشی موشەکی ڕژیمی ئیسلامی ئێران بۆ سەر بنکە و بارگاکانی حزبی دیموکرات بەڕێوە چوو. ڕۆژی شەمە ڕێکەوتی 24 خەرمانانی 1390 هێتاوی لەبەردەم ڕێکخراوی نەتەوەیەک گرتووەکان لە وڵاتی سوئیس کۆبوونەوەیەک دژی ڕژیمی ئێران بەڕێوە چوو کە لەو کۆبوونەوەدا حزب و لایەنە سیاسییەکانی بەشدار پەیامیان پێشکەش کرد. هاوکات ڕێکەوتی 25 خەرمانان کۆڕیادێک بۆ ڕێزگرتن لە شەهیدانی 17 خەرمانان بەڕێوە چوو کە شانێکی کۆمیتە حزبی دیموکرات لە سوئیس بە سەرپەرستی کامران ڕەسوولی بەرپرسی گشتی کۆمیتە حزب بوو، هەروەها بەشێکی بەرچاو لە ئەندامانی حزب لە وڵاتە بەشداری ئەو ڕێوڕەسمە بوون. هەر لە درێژەی کار و چالاکیەکانی تایبەت بە مەحکومکردنی جنایەتەکانی ڕژیمی ئێران لە کوردستان، ڕێکەوتی 26 خەرمانان لە شاری بێرن کۆبوونەوەیەک بەڕێوە چوو. لەو خۆپیشاندانەدا مختار ڕاوش ئەندامی حزبی دیموکرات پەیامێکی پێشکەش کرد. هەروەها لە کردەوەیەکی کەمیۆنەدا یاسر سەعیدپور ئەندامی حزبی دیموکراتی کوردستانی ئێران بە پێوانی ڕێگای نێوان شافهاوزن تا بێرن پایتەختی سوئیس کە ڕێگایەکی نزیک بە 200 کیلۆمترە بە هەڵگرتنی وێنەی ژینگە پارێزانی کورد، ژیراوانی سیاسی، هەڵگرتنی چەند وێنە و نووسراوە و ئاڵای کوردستان جنایەتەکانی ڕژیمی ئێرانی لە کوردستان مەحکوم کرد. ئەو حەرەکەتەی ناوبراو لەگەڵ پێشوازی گەرمی خۆپیشاندەران بەرەوڕوو بووە. هونەرمەندی بەیت و حەیرانبێژ ڕەسوول نادری خەڵکی شاری مەهاباد بەهۆی پیری و بەساڵاتچوویی کۆچی دوای کرد. نادر نادرزادە ئەقدەم ناسراو بە ڕەسوول نادری ڕۆژی ڕابردوو 26 خەرمانان بەهۆی نەخۆشی و پیری لە یەکێک لە نەخۆشخانەکانی شاری مەهاباد لە تەمەنی 85 ساڵیدا کۆچی دوای کرد. ئەم هونەرمەندە لە بوارەکانی بەیت و حەیراندا دەستێکی باڵای هەبووە و نەقلە خۆشەکانی بەناوبانگن. لە تاڵترین کاتەکاندا هەموو هەوڵی ئەوە بووە بۆ ساتێکیش بێت بزە و پێکردن بخاتە سەر لێوی نەتەوەکەی. هونەرمەند ڕەسوول نادری ساڵی 1312 هێتاوی لە گوندی ئوزونتاشی مەهاباد لەدایک بووە و لە گوندی کانی سێو ماوەیەک ژیانی بردۆتە سەر. ساڵی 1340 هێتاوی بە تاوانی پەیوەندی لەگەڵ شۆڕشی 36-37 بۆ ماوەی 3 ساڵ دەست بەسەر بووە. لە ساڵی 1351 هێتاویەوە لە شاری مەهاباد نیشتەجێ بووە. سەردەمی حکومەتی پاشایەتیش هاوکاری فەرهەنگ و هونەری مەهاباد بووە و لە کۆڕەکانی بەیت و حەیران لە پارێزگا و شارەکانی دیکەی ئێراندا بەشداری کردووە. هەروەها لە چەندین میدیای کوردیشدا بانگهێشت کراوە و بەرنامەی بەڕێوە بردووە. لە بەرەبەری کرانەوەی قوتابخانەکان لە کوردستانی ڕۆژهەڵاتدا بەرپرسانی ڕژیمی ئێران داوای ئەستاندنی پارە لە قوتابیان دەکەن. ماڵپەڕی کوردستان میدیا لە راپۆرتێکدا بڵاوی کردەوە لە قوتابخانەکانی شاری بۆکان لە ژێرناوی هێدیە بێ مەدرەسێ لانیکەم بڕی 50 هەزار تمەن پارە دەستێنن.
هەواڵێری ماڵپەڕی کوردستان میدیا باسی لەوە کرد ئەو قوتابیانەی کە ئاشنا و دۆستیان هەبێت پارەیەکی کەم لە بنەماڵەکانیان دەستێنن. لە غێری ئەوەدا هەر قوتابیەک بڕی 200 هزار تمان پارەی لێوەڕێگرن. مانگی جۆزردانی ئەمساڵ مهرۆڵا ڕەخشانی مێهر، سەرۆکی ڕێکخراوی نۆژەنگکردنەوە، گەشە پێدان و تایارکردنی قوتابخانەکانی ڕژیمی ئێران لە پرنس کۆنفرانسێکدا باسی لەوە کرد 27 لەسەدی قوتابخانەکانی ئێران لە بواری بیناسازیەوە وەک داڕماو ئەژمار دەکرێن. ڕژیمی ئیسلامی ئێران 36 هزار میلیارد بودجێ بۆ ساڵی 1396 هەتاوی بۆ بەشی پەروەردە تەرخان کردووە کە بە بەراورد لەگەڵ ساڵی ڕابردوو 4 هزار میلیارد کەمترە. لە ماوەی چەند ساڵی ڕابردوودا دابینەکردنی بودجێ پێویست بۆ قوتابخانەکانی کوردستان تێچی و بەڕێوەبەری قوتابخانە و پێویستیەکانی خستووەتە سەر بنەماڵەی قوتابیان. بەهۆی گوشاری ئابووری کەمی داهات و هەژاری زۆربەی بنەماڵەی قوتابیان ناتوان ئەو پارە نەختیە دابین بکەن و ئەوەش دەبێتە هۆی ئەوەی کە قوتابیانی قوتابخانەکانی کوردستان لەگەڵ مەترسی دەرکران لە قوتابخانە و بێبەشکردن لە خوێندن بەرەو ڕوو ببنەوە. جێگری هاوئاهەنگی فەرماندەی زەویی سوپای تەرۆریستی پاسداران بە ئاماژەکردن بەهێرش بۆ سەربنگە و بارگەکان حزبی دیموکرات لە خاکی هەرێمی کوردستان جارێکی دیکە هەڕەشەی لام حیزبە کرد. پاسداری تەرۆریست عەلی ئەکبەر پورجەمشیدیان لە وتووێژێکدا لە دفاع پرێس بە ئاماژەکردن بەهێرشی موشەکی بۆ سەربنکە و بارگەکانی حزبی دیموکراتی کوردستانی ئێران ڕایگەیاند هێزە چەکدارەکان بە تایبەتی سوپای پاسداران بەو هێزەی کە هەیانە دەتوانن لە هەر بارودۆخێکدا لە کاتێک کە وڵاتی ئێران تووشی هەڕەشە بێت ئەو هەڕەشانە بەهێزەوە وەڵام بداتەوە. ناوبراو هەروەها وتوویەتی ئەو هێزەی کە لەم کردەوەدا لەلایەن نیزام و سوپای پاسدارانەوە دژ بە حزبی دیموکراتی کوردستانی ئێران ئەنجامدرا نیشان دەدات کە کەسانێک کە لە دەرەوەی وڵاتدان بێگومان ئەو پەیامان وەرگرتووە کە ئەگەر بچووکترین جوڵەیەک دژ بە وڵاتەکەمان بکەن لەگەڵ مستی ئاسنینی هێزە چەکدارەکانی ئێرانی ئیسلامی بەڕەو ڕوو دەبنەوە. ڕۆژی هەفتەی خەرمانان بنکە و بارگەکانی حزبی دیموکرات لە شاری کۆیە لە قوڵای خاکی هەرێمی کوردستان لەلایەن سوپای پاسدارانەوە موشەکباران کران کە لەو موشەکبارانەدا 15 کادر و پێشمەرگە حزب شەهید بوون و 40 کەسی دیکەش بریندار بوون. بەڕێزان بە یارمەتی هاوکارانم هەواڵەکانی ئەمڕۆمان لە ستودیۆی هەواڵەکانی تیشکەوە پێشکەش کردن. هەتا بێگەشتنەوەکی دیکە هەر شاد بن.